دیمەنێکی سەرنجڕاکێش لە پشتەوەیە، سەرچنار هەڵەقوڵێ، ئاوێکی زۆری لێیە، چی وای کردووە ئەمڕۆ بێن چێژ وەرگرن لەم جەوە؟ وەڵایی بارانێکی باش باریوە سوپاس بۆ خوا ڕاستی زۆر ناینە سەرچنار بەڵام ئەم جارە باران باری وتمان با بڕۆین سەرێ بین بەس ماشەڵا چەوێکی زۆر زۆر خۆشی هەیە ینی خۆتان دیمەنەکە بینن. کەواتە بەس لە کاتی بارانباری نایەن یان ڕۆژانی کەش پێتان خۆش بێن جاروبار؟ وەڵای ڕاستی ئەمانەوێ بین بەڵام ڕێ ناکەوێت هەر وەڵا ئیتر ئەم جارە وتمان جومعەیە و دەوام نییە وتمان با بڕۆین سەرێ بین لەسەر سەر. دەستان ساغ بێت تا چەند ئەم دیمەنە جوانە ئەبینیت مێشکت هادئ ئەکاتەوە کەشێکی تەواو سەرنجڕاکێشت پێ ئەبەخشێ. وەڵایی زۆر زۆر خۆشە یانی وەسف ناکرێت تا نەیتە ئێرە وەسف ناکرێت کە دیمەنێکی چۆنە و هەتا نەیتە ئێرە ناتوانی وەسفی کەی بەڕاستی. هەر ماشەڵا سلێمانیش یەعنی پڕۆژەی جوانی تیایە شتی جوانی تیایە تۆ ئەڵێی چی لەم بارەیەوە؟ وەڵایی سوپاس بۆ خوا پڕۆژەی زۆر جوان کراوە هەرچەند ئێرە پڕۆژەیەکی زۆر کۆنە بەڵام لە چاو خۆیان زۆر زۆر باشە یانی شتەکانی کۆن نەبووە با بڵێین کۆشکی جوانی تایە شتی جوانی تایە بێ لەوەی کە ئاویشی کەم بێ هەر جوانە بەڵام ئێستا دیمەنەکەی زۆر زۆر جوانتر کردووە باران. خۆشترین یادگاری لەگەڵ سەرچنارا چییە ئیتر هی مناڵی بێ هی ئێستا بێ؟ وەڵای ڕاستی بە مناڵی زۆر نەهاتووم پیاوە خیانەت بڵێ بەڵام هەر ئەم مدەی پێشوو یەک دوو جار هاتوون و تەواو یادگاریەکی وام نیە تیایە.